ڕۆژگارێک ام قلايا قلاي نوگره سلمان که دکویتا بیابانکانی سماووا جێگەی زیندانی کردن و اشکنجدانی انفال کراوکان بو. ئێستا کەسوکاری انفال کراوکان بەسەدان کیلومتر دەبڕن و وەکو یادگاریەکی تاڵ وێنەی انفال کراوکانی تێدا هەڵدەواسن. پەیکەرێک بۆ شێخ حوسێنی هەزارکانی لێرە جێمێنێت. لێرە کارە ئاڵتوونیەکەم مرۆڤی ئاڵتوونی ژێرلم ئەمڕۆ لێرە چیرۆک بۆ لمە گێڕمەوە بۆ کەس نایگێڕمەوە لەناو لمە تەکلیف لە لمەکەم برۆم پێ بدا چاوم پێ بدا نینۆکم پێ بدات لە ژێر لم ئەگەڕێم بۆ چاو. بۆ دان بۆ برۆ بۆ جەمەدانی باش لێرە ئەمڕۆ لەم کارە من ئەگەڕێم بۆ جەستەی مرۆڤەکان لە ژێر لم. بیابانەکان کە ئەنفالکراوەکانیان تێدا زیندە بەچاڵ کرا زۆر دوور نییە لەم قەڵایەوە. ناو قەڵای نوگرە سەلمان بە وێنەی ئەنفالکراوەکان نەخشێنراوە و وێنەکان گزارشتن لە چیرۆکە تاڵەکانی سەردەمی ئەنفال. ئامانجمە ئیشکردن لەسەر ئەنفال بگوازینەوە بۆ ئەو ناوچانێک ئەنفالی لێکراوە بۆی ئەم یادەوەرە بەبیر ئەوان بێنەوە بۆ ئەوانیش هاوبەش بوون لەگەڵمانە و هاوکاری مامکەن لە پاراستنی دۆکۆمنتەکان و لە دۆزینەوەی گۆڕە بە کۆمەڵەکان و لە پاراستنی پێکاتەی تاوانێکی گەورەی سەدەکە تاوانی ئەنفالە. چیرۆکەکانی ئەنفال بۆ کەسوکاری ئەنفالکراوەکان هێندە تراژیدین. دوای 35 ساڵ هێشتا دەیانگرێنێت. جنسی عێراقیە، ئەم جنسی عێراقە عێراق خۆی ئەم جنسی عێراقی بە شێخ حوسێن داوە، بەڵام هەر هەمان ئەو ڕژێمە و بەم جنسی عێراقیەوە ئەم شێخ حوسێنەی ئەنفال کردێ لەگەڵ خۆی و 12 کەس لە خانەوادەکەی کە ئێستا کەس نازانێت لە چ گۆڕێکی بە کۆمەڵایە و کەس نازانێت مەسیری خۆی و مناڵەکانی لەکوێیە و لەکوێ ئەدۆزرێتەوە. قەڵای نوگرە سەلمان سەدان کیلۆمەتر لە هەرێمی کوردستانەوە دوورە، بەڵام بۆ کەسوکاری ئەنفالکراوەکان ناوێکی لە یاد نەچووە و بەناوهێنانی ئەم قەڵایە کەسوکاری ئەنفالکراوەکان ڕادەشڵەکێن. دڵشاد ئەنوارێ، دەنگی ئەمریکا، سەماوە.